ئێمە نزیکەی تقریبان 6 مانگە کار لەسەر ئەوە کە زنجیرە چالاکی ئەنجام بدەین وەکو عەرەبەکە پێڵێن مدافع، وەکو داکۆکردنێک لە کۆکردنەوەی ڕێی و جێگیرکردنی ڕێی لەسەر ئەوەی کە تا چ ڕادەیەک یاسای پاراستنی خێزان لە توندوتیژی پێویستە کە لە پەرلەمانی عێراق چەند ساڵێکە کەوتووە واژۆ ناکرێ. ئێمە ئێستا کارکردنی چڕی چالاکیەکەمان لەسەر ئەو یاسایەیە، ئەویش بە هاوکاری ئەنجومەنی پارێزگای کەرکووک. ئێمە وەکو ڕێکخراوەکان لە چوارچێوەی هاوپەیمانی ئافرەتان 1325 بڕیاری نەتەوە یەکگرتوەکانی 1325 بڕیاری نەتەوە یەکگرتوەکانی 1325 باس لە بەشداری ژن و ئەمنێت و ئاسایشی ژن، کە ژن چەنێ ڕۆڵی خۆی هەیە لە بەشداری پێکردنی لە پاراستنی ئەمن و ئاشتێتە. ئەمەش وەکو پاڵدوێن بەشێک لەو چالاکانەی کە پاڵپشتییە بۆ ئەو بڕارەوە، بۆ جێبەجێکردنی ئەو بڕارە. بۆی ئێمە کار لەسەر ئەوەکەین کە ئیتر کاتی ئەوە هاتووە ئەو یاسایی پاراستنی خێزان لە توندوتیژییە واژوو بکرێت، چونکە بەڕاستی ڕێژە و داتای توندوتیژیەکان تا ڕادەیەکی وابەرز بۆتەوە کە گەشتۆتە ڕادەیەکی قێزەوەندترین توندوتیژی کە بەرامبەر ژنان ئەکرێ هەر لە درێژی سێکسیەوە، هەر لە ئازاردانی جەستەیی و دەرونی و ئازاردانی مناڵ و دایک و باوک و هەموو ئەوانە. بۆی ئێمە پەیوەندی بە مانگی سێوە نیە چالاکیەکانمان، چەند مانگێکە خۆم ئامادەکردنێکەیە لەلایەن ژمارەیەک ڕێکخرا و بەڕاهێنان لەسەر ئەوەی کە چۆن بتوانین کۆمەڵی چالاکی، کۆمەڵی مدافع و مناسەرە ساز بکەین لە شاری کەرکووکە.